سلاو بەڕێزان، من پەرشارم لە بەشی ئەولهەی گروپی هوشیار. گروپی ماتەمایەتی چەند ڤیدیۆیەک سەبارەت بە ئەولهی و دواتریش ئەگەر بکرێت لینوکس پێشکەش بکات. لە هەوڵ هەنگاو دەمان هەوێت لە سێ بەشدا لەسەر وایفای بە کورتی قسام بکەین و شێوازی هەککردنتان بە ئەیرکرێک نیشان بدەین. مەبەستمان لەم کارە نیشاندانی کێشەکانی ئەولهی وایفایە. ئێوەش کە ئەتوانن ئەم کێشانە لەبەرچاو بگرن و دواتریش چارەسەریان بکەن. هیوادارین ئەم فێرکارانە نابجێ بەکار نەهێنن. بەکارهێنانی نابەجێ دەتوانێت وەک دزی و تەنانەت خراپتریش بێت. بەڵام ئەگەر بۆ بەرزکردنەوەی ئاستی ئەولهەی خۆتان بێت دەتوانێت زۆر باش بێت. وایفای یەکێک لە جۆرەکانی تۆری بێ سیم یا دەبلیو لەنا کە زۆر بەکاردەهێنرێت و لەسەر ستانداردەکانی 2011 ئی و بی و جێ و ئای و ئێن ئای تریپل ئی ئیش دەکات. لەسەر فرکوێنسی 2.45 گیگاهێرز شەپۆلەکانی دەنێرێت تا نزیک 50 میتر بێ کێشە بڕدەکات و هەڵبەت ئەگەر هیچ شتێکی لە پێش نەبێت. خێراییەکێشی تا 54 مگابیت دەچێت. دەگوترێت لەوانەیە بۆ لەشی مرۆڤ کێشە دروست بکات، بەڵام بە تەواوی پیشڕاست نەبووتەوە. وایفای سیم بۆ ناردنی زانیارییەکان بەکارناهێنی و لە هەوا کەڵکوەر دەگرێت کە دەتوانێت باشیشی هەبێت و هەندێک کێشەی ئەولهیش دروست بکات. باشێکی ئەمەیە کە بە ئاسانی دەتوانن دەستان بەم تۆرانە بگات و زۆر بە ئاسانی پێوە بلەکێن. پێویست بە هیچ سیمێک ناکات. بەڵام ئەم زانیارانە بۆ هەموو لایەک بەوێ دەکرێت و ئەگەر کەسێک بیهەوێت دەتوانێت ئەو زانیارانە کۆ بکاتەوە. هەر بۆیە لە شوێنە سەربازیەکان و ئەو شوێنانەی زانیاری هەستیاریان هەیە وایفای بەکارناهێنن. بۆ پاراستنی مودێمەکانی وایفای پرۆتۆکۆڵی وەک WEP و WPA و WPA2 بەکاردەهێنرێت. یەکێک لە بەشەکانی وایفای ناوەکێتی کە بە SSID یا سرویس سیت ئایدنتیفایەر دەناسرێت و تا 32 بایت دەتوانێت ببێت و دەتوانن ئەم ناوە بشارنەوە. بەڵام ئەم کارە ناتوانێت مودێمی وایفای ئێوە بپارێزێت بە تەواوی. بۆ بەرزکردنەوەی ئەولهەی مودێمی وایفایەکەتان چەند خەڵک لەبەرچاو بگرن. پرۆتۆکۆڵی وەک WPA بەکاربێنن. تێپەڕووشەی بەهێز بەکاربێنن کە دەبێت لە ژمارە پیت سیمبۆل لەخۆ بگرێت و زۆرتر لە هەشکارێک تێر بێت. WPS ناچالاک بن چون هەندێک کێشەی ئەولهی هەیە کە بە ئاسانی تێک دەشکێنرێت. بەکارهێنانی مەک فیلتر مەک ئارسێکی 48 بیتیە کە لەسەر هەموو NIC یا نێتورک ئینتەرفەیس کارتێک هەیە و بۆ ناسینی ئەم کارتە بەکاردەهێنرێت. پەرۆشکردنەوەی فرێمەوەری مودێمی وایفایەکەتان یەکێک لە کارەکانە کە دەبێت بەرچاوی بگرن. سەردانی سایتی ئەم کۆمپانیانە بکەن کە مودێمی ئێوەیان دروست کردووە. بەکارهێنانی ئانتێنی تایبەت کە شەپۆلەکان تەنیا بۆ یەک لای تایبەت دەنێرێت. بەم کارە شەپۆلەکان بۆ هەموو لایەک ناسن و زانیارەکانتان تا ڕادەیەکی زۆرتر پارێزراو دەبن و تەنیا بۆ لایەکە ئێوە مەبەستانە دەنێدرێت. دانانی مودێمی وایفای لە شوێنێک کە بەردەست نەبێت و هەموو کەس دەستی پێ نەگات. ئەم خاڵانە تا ڕادەیەکی زۆر ئەولهیتان دەپارێزن. هیوادارین بەشی یەکەمتان بۆ بەکەڵک بێت و لە بەشەکانی تریش هاوڕێمان بن. هەر چەشنە پرسیار، کێشە، پێشنیار و ڕوخنەتان هەبێت ئێمان ڕابێنین. ئێمە بە هاوڕێکانتان بناسێنن. هەر بژین بەخۆشی.